لە سەعات چەنەوە هاتووی بۆ معاش؟ وای لە سەعات 1:30 من هاتمە. ها لە 1:30 من لە دەوام هاتمە، ئامێرەکە خاوەڕوە، بین بین هەیە، بین بین نییە. کێشەی چییە ئامێرەکە ناڵێ؟ کێشەکە سەری ئەڵێن خراو بووە، سەری ئەڵێن ئیش ناکە. ینی ئەم جیازانە لە کەلارە دانریاوە کەمەکە زیادی کەن، مەسەر خەڵ لە کفری واتۆ، خەڵ لە سمودۆتی لەم لاولاوە تێ بۆیدا. ئەم ئامێرانە کە من پێت وایە زیاد ئامێرانە لە کەلار لە کفری من ئیسە خانەخینی لەگەڵایە فەقیرە، ئەو جارەکەی تر هاتوون لێرە سریان کردو لێرە پارە وەرن. ئێ وڵی خوا قبوڵ ناکە. دەربەنی خانە مەقسەد با جیازەکان زیاد کەن، زیاتر بیە باشترە. بۆ قانجازەکە هەر بۆ حکومەت دەچێ، ئەوە نییە بڵێ بۆ هاوڵاتێکە چێ. باشە زەحمەت نییە لەم ڕەمەزانە ئیسە بە ڕۆژوو، بە زمانی بە ڕۆژوو؟ بەرە وەڵی من هاومە ڕۆژوو هاتمیشە بۆ سرە، بەس بڵام یەک و ئەگەر زیادەکەن باشترە. ئیسە نیوەی خەڵ جاریە هەر وەری نەگرێتەوە لەبان ئەو نترە قەڵەباڵخی دروستە بێ، ئیسە بەیانی وەجبەی تر تێتەوە. ئەگەر زیاد بێ مەقسە با کرار 20 دانەی تیا بێ، خەیچێکا لە ڕزگاری 20 دانەی تیا بێ، لە کفری زۆری تیا بێ، لەسەر قەڵا بێ، لە هەموو شارەکانە بێت باشتر لەوەی ئەوە ناوەستی. قانجازەکە هەم بۆ حکومەتە. باشە ئەگەر بێت و ئەم معاشە بەم شێوە تەوزیع بکرێ، پێت وایە جەژن نەکرێت بەم خەڵکە، بەم مووچەخۆرە؟ وەڵڵاهی ئەگەر وایشە بێت ئەکەوێتە عەرەفەوە، ئەکەوێتە کاتێکەوە شتەکە ئەوەنەی ترە گرانەوێ. وەختە غەرازە گۆشتە هەموو شێ خەڵک وای لەوانەیە حەزەکە ئیسە کابرا داوای قەرزارەکەی لێکەن، گە زووتر وەریگرێ باشترە. لەوە ئەوە باشترە تۆ 2 ساعت 3 ساعت لەبان جادە بۆس. ئەی وەڵا ئیستا هەمووی بەعام خەڵکەکە هەمووی قەرزار، هەمووی قەرزاری هەموو بازارە خەیاتە هەموو شتێکە. ئەگەر زووتر بدەن باشترە لەوەی کاتێ تەوزیعاتە کرێ زووتر بڵاوی کەنەوە لەوە باشترە. با لە عوتڵەکە خیچێکە تەوزیعات بکرێ. سەلامەت بیاخوا بەخێر بێن.